تۆیۆتای چینی لە عێراق و هەرێمی کوردستان قەدەغە کرا، ئێوە چی دەکەن؟ بەخوا لە مارە دروست دەکەم، پارچەکانم مەیە. پارچەی ئارێ والله لە باتی کۆدران پارچەی ئەمشە ڕادەگرم سەبانی شەوێ دروست دەکەم سپێنی مارس. شتی بەخوای خوایەتی دەکە، قەت فکر لەو شتێ مەکە، قەت ڕاوە ناستی. شخصانەکەی کە کابرا بۆ خۆی دەورەمەندە جێی لێنێ سەیارەشی داژە بە هەفتەش دەفتەری کابرایە فەقیرە، خەرگە ڕۆ فەقیرە بە باش پێ برێم. سەیارەکە بە دەفتەرە چی بەس 99 وەرەقێ بە 95 وەرەقێ کورە نعمەتی ئەو خوایە دەبڕۆ باشە بە 5 سارێکە ڕبعەشی لێ نادەی. تێدەگەی لەوەش دڵنیان دەکەم بەخوا هیچ دەگۆڕین. تەمەشا خۆرە وەرە بسوڕێ بسوڕێ. ئەوە تەمشای ئەو پلێتی ئەو سەیارەکە کە ئەوە 2024 میسالە لە دەرکەکەی پێوەدا تەمەشاکە. یعنی خراپەکەی لە چییە؟ ئەو پارتی ئەو سەیارەم کردە چ لە زارینار؟ گێڕ مەچینەکە تۆ وردک بە 6 وەرەقە و نیویە. وەیە پارچە وەرە 100 پارچە دەمق لێسە چ لە زاری ئەو هەموو دنیا شایەدە. ئێ لۆ خراپە لۆ سەبە بەس پێمرێ لۆ بەنزینەکەی خراپە. کورێ لە بابێ لە تۆ ئەگەر کابرا پانم بە بای دازار تێکەم دەشتانم بای 15 تێکەم هاوینە معسین تێکەم ئەدی ئەوەی نارە بڕۆستانە ناوی تێکە ناوڵە بڕۆ سەفەر سلێمانی پێ بکە. زانە توانی بەردە زانە سیارە مەیلانی دەکە بەس ئەمە ڕۆ دەرێن سینی کورکای خۆ شتیوانی نەبرام وەڵا شتیوانی ئەدی ئەوەش نارێک بە هەزاران کەسم کردە سەعب سیارە کابرا ئۆپترا چێ بە 6 هەفتا وەرەقەی بە عیات سوکانی سیارش 2024 نەدەگرت صفر لۆ چین خراپە لۆ سینی خراپە. کورەوە نینە وەڵا.